بە هێرشی خوێناوی سوپای قەوارەی زایۆنستی بۆ سەر نابلوس، جارێکی تر ئەو شارەی خەڵتانی خوێنی خەڵکی سڤیل کردەوە. هێرشەکانی سەرەتای ئەمساڵ لە 22 ساڵی ڕابردوودا وێنەی نەبووە. لە چاودێرانەوە بۆ چاوپۆشی نێودەوڵەتی لە تاوانەکانی ئەو قەوارە ڕەگەزپەرستە لە قەڵەم دەدەن کە ئەو کاتە لەگەڵ هەماهەنگی ئەمنی دەسەڵاتی فەڵەستینی لەگەڵ داگیرکەران و ئاسایی کردنەوەی پەیوەندییە ڕژێمییە دیکتاتۆرەکانی ناوچەکەیە لەگەڵ ئەو قەوارەیەدا. وەزیری دەرەوەی فەڵەستین ڕایگەیاند، وڵاتەکەی داوای گرێدانی کۆبوونەوەی نائاسایی ئەنجوومەنی ئاسایش و کۆمکاری عەرەبی و ڕێکخراوی یاریکاری ئیسلامی کردووە بۆ دابینکردنی پاراستنی نێودەوڵەتی بۆ گەلی فەڵەستین. ئەوەش لە دوای هێرشە خوێناویەکەی سوپای زایۆنیستییەکان هات بۆ سەر شاری نابلوس لە کەناری خۆراوا کە 11 قوربانی و 106 برینداری لێکەوتەوە. بەڵام چاودێران بڕوایان وایە لە دوای دیدارەکەی بایدن لەگەڵ مەحمود عەباس و دەستپێکردنەوەی هەماهەنگی ئەمنی دەسەڵاتی فەڵەستینی لەگەڵ دەزگا سیخوڕیەکانی ئیسرائیل بۆ سەرکوتکردنی خەباتکارانی فەڵەستینی و لە پاش گەڕانەوەی دەسەڵاتی فەڵەستینی دێت لە کشانەوەی ڕەشنووسی بڕیارێک کە ئیدانەی ئیسرائیل دەکات لە ئەنجوومەنی ئاسایشدا. ئەوەش لە دوای پەیوەندییە تەلەفۆنیەکەی ئەنتۆنی بلینکنی وەزیری دەرەوەی ئەمریکا لەگەڵ مەحمود عەباسی سەرۆکی دەسەڵاتی فەڵەستینی هات، کە لە بری ئەوەی دروستکردنی شارۆچکە نشینەکان لەسەر زەوییەکانی دوای ساڵی 1967 ئیدانە بکات و بە پێچەوانەی یاسای نێودەوڵەتییان لە قەڵەم بدات، گۆڕدرا بەوەی ئەو شارۆچکانە لەمپەرن لەبەردەم پڕۆسەی ئاشتیدا. هەر لەو بارەیەوە دکتۆر مستەفا بەرغوسی ئەمینداری گشتی دەستپێشخەری فەڵەستینی ئەو ڕەفتارەی دەسەڵاتی فەڵەستینی ئیدانە کرد و بە هەڵەی کوشندەی لە قەڵەم دا و ڕایگەیاند کە پێویستە لەسەری داوای لێبوردن لە گەلی فەڵەستین بکات چونکە ئەو دەسەڵاتە لە ئاستی خواست و قوربانییەکانی ئەو گەلەدا نییە کە هەمیشە وڵاتانی زلهێز تاوانەکان دەخەنە ئەستۆی و چاوپۆشیش لە دڕندایەتییەکانی قەوارەی زایۆنستی دەکەن. لە سەرەتای ئەمساڵەوە دەیان جار هێزە داگیرکەرەکانی قەوارەی زایۆنستی هەڵیانکوتایە سەر شار و شارۆچکەکانی کەناری خۆراوا کە بەپێی ئاماری وەزارەتی تەندروستی فەڵەستینی ژمارەی قوربانییەکان 61 کەسە و بریندارەکانیش بە سەدان کەس مەزەندە دەکرێن. ئەو ژمارەیەش لە 22 ساڵی ڕابردوودا و لە کەمتر لە دوو مانگی سەرەتای ساڵدا وێنەی نەبووە.